بەڵی سڵاوتان لێبێ بینەرانی ڤار ئەم کاتەتان باش لە ماوەکانی ڕابردوو باس لەوە دەکرێت کە حکومەتی هەرێمی کوردستان یاخود حکومەتی فیدڕاڵ ڕێگە نادا بە چیتر ئۆتۆمبیلی چینی هاوردەی هەرێمی کوردستان یاخود عێراق بکرێت بۆ ئەم مەبەستە یانی سەرۆکی کۆمپانیاکانی ئۆتۆمبیلی چینی کۆنفراس کۆنگرەیەکی ڕۆژنامەوانیان ئەنجامدا وەکو ناڕەزایی دەربڕین لەم بڕیارە بۆیە من بۆ زانیاری زیاتر لەسەر ئەم بابەتە و پشتڕاستکردنەوەی ئەم بابەتە لەگەڵ بەڕێز نەوزاد شێخ کامیل بەڕێوەبەری گشتی بازرگانیم لەگەڵە فەرموو کاک کاک نەوزاد سڵاوت لێبێ سڵاو لێوەش سپاس بۆ ئەم دەرفەتە باس لەوە دەکرێت کە حکوومەتی هەرێمی کوردستان چیتی ڕێگە نادا کە ئۆتۆمبیلی چینی بێتە کوردستان ئەمە تا چەند ڕاستە؟ سەرەتا سڵاوتان لێ بێت، سڵاو لە بینەرانیشتان. هەروەک ئاگادارن ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی بازرگانی لایەنی پەیوەندارین بە پێدانی مۆڵەتی بازرگانی بەو کۆمپانیانەی کە دەیانەوێ ئۆتۆمبێل بێننە هەرێمی کوردستان و عێراقیش کە بڕوا بۆ عێراق لە هەرێمی کوردستانەوە. ئەو هەواڵەی کە بیستومانە ئێمە تەنها لە ئیعلامەوە بیستومانە بە ڕەسمی شتێکمان بۆ نەهاتووە هەتا بە ڕەسمی شتێکمان بۆ نەیەت ئێمە بەردەوام دەبین لە پێدانی مۆڵەت بەو کۆمپانیانەی کە داوای هێنانی ئۆتۆمبیل دەکەن لە هەر وڵاتێکەوە بێت لە ناویشیانە وڵاتی سین. یانی بە شێوەیەکی ئاسایی هاتنی ئۆتۆمبیلی چینی بۆ کوردستان و عێراق ئاساییە؟ تا ئێستە لە دەروازەکانی نێودەوڵەتی هەرێمی کوردستان ئێمە مۆڵەت ئەدەین بە هەموو ئەو کۆمپانیانەی داوای هێنانی ئۆتۆمبیل دەکەن بە جیاوازی بەبێ هیچ کێشەیەک دروست بوو لەسەر ئەم بابەتە؟ تا ئێستە ناڵێم لەبەرئەوەی کە ئێمە مۆڵەت دەدەین هیچ کێشەیەک دروست نەبووە بەڵام کاتێک کە ئێمە مۆڵەت نەدەین کێشە دروست ئەبێ بەڵام ئێمەش شتێکی ڕەسمیمان بۆ نەهاتووە لە سەرووی خۆمانەوە هەتا ڕایگرین بۆیە هەتا شتێکمان بۆ نەیەت ناتوانین ڕایگرین. باش ئەگەر داتایەکی ڕەسمیت لابێ لە هەشت مانگی سەرەتای ئەمساڵ چەند ئۆتۆمبیلی چینی هاوردەی هەرێمی کوردستان کراوە؟ بە گشتی ئەوەی کە تا ئێستا ئێمە مۆڵەتمان زیاتر لە 1800 مۆڵەتمان داوە بە هێنانی کاڵای جۆراوجۆر، زیاتر لە 490 مۆڵەتمان داوە بەو کۆمپانیانەی کە سەیارە دێنن، زیاتر لە 91 هەزار سەیارە هاتووەتە دا هەرێمی کوردستان بە هەموو لە هەموو وڵاتەکانەوە، بەڵام بەشێکی زۆری ئەتوانم بڵێم لەو بە لەو 91 هەزارە سینین. قسەی کۆتایی ڤاڕ دەیکات.